بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله، وصلى الله على محمد وعلى آله وصحبه أجمعين. مامۆستا بابەتێکیان ئەو بابەتێک کە دەریان کردووە تەئەمول لە چەند ئاەتێک، ئەو ئاەتێک یان چەند ئاەتێک ئینشاءڵڵا لەو مدەیە کە دیاری کراوە. خۆی پەروەردگار فەرموویەتی: یا أیها الذین آمنوا لا تتخذوا بطانة من دونكم لا يألونكم خبالا ودوا ما عنتم قد بدت البغضاء من أفواههم وما تخفي صدورهم أكبر قد بينا لكم الآيات إن كنتم تعقلون. وەکو مفسرین و زانایان فەرموون هەر کاتێک تەوجیه هات بۆ ئیمانداران بە یا أیها الذین آمنوا بێ بە تەمامی ئیعتیناوە گوێی بۆ بگیرێت، چونکە خوای پەروەردگار تەوجیهێکی هەیە بۆ ئیمانداران و طەلەبی هەیە و مرادێکی هەیە. لا تتخذوا بطانة من دونكم. بطانە لە زبانی عەرەبیە ئەو جلوبەرگەی لەبەرێکی، مثلا قەمسەڵەیەکت لەبەرە، بەشی ناوەی بطانەی پێوترێ، بەشی دەرەوەی ظیهارەی پێوترێ. ئەگەر دوو جلوبەرگ لەبەرکەی بەشی ناوەوەی بطانەیە، بەشی دەرەوەی ظیهارەیە. بۆیە فەرمێت لێرە حتی کۆن مثلا لە منطقەی لای ئێمە مثلا بەتانیەکیان ئەدەسەر مناڵەکانیانە، دوای لافێکیان ئەدەسەرێ، ئەوەی ژێرەوە پێوترە بەتانی بطانە، احتیمال هەر لەوە هاتبێ. ئەفەرمێت یا أیها الذین آمنوا لا تتخذوا بطانة من دونكم. خەڵکی غەیرە خۆتان مسلمانان، هەندێک لە یەهود، هەندێک لە منافقە، ڕێی ئەرجەحشەوەیە وەکو زۆر لە مفەسرین باسیان کردووە، غەیرە خۆتان، غەیرە مسلمان، ئیتر بە یەهود و بە منافقین و بە هەموو کافرەکانەوە مەیکەن بە دۆست نزیکی خۆتان و ئەسرار و نهێنەکانتان بخەنە بەردەستی. لا تتخذوا بطانة من دونكم لا يألونكم خبالة. لا يألونكم يعني تقصير ناکەن، کەم تەرخەمی ناکەن لەوەی کە فەسادی حاڵتان فەساد بکەن، تێکی دەن لە ناوتاندەن، چۆن پێیان بکرێ کەم تەرخەمی ناکەن لە فەوتاندن و عەزیەتدانی ئێوە. لا يألونكم يعني تقصير ناکەن، هەموو جهد و ماندووبوونێکیان بەکاری هێنن بۆ ئەوەی کە حاڵی ئێوە خراپ بکەن لە هەموو ڕێکۆ، لە ڕووی مادی و لە ڕووی عەقیدی و لە ڕووی ئەخلاقی و لە ڕووی هەموو ڕێکۆ. ئەمە خۆی پەروەردگار ناحەزانمان پێ ناسێنێ، کافرەکانمان پێ ناسێنێ، نیەتیانمان پێ ناسێنێ. يا أيها الذين آمنوا لا يألونكم خبالا لا تتخذوا من دونكم بطانة من دونكم لا يألونكم خبالا. خبال يعني فساد، فساد و تێکدان. خەل ئەسڵی نەخۆشیەکە ئەدان لە حیوان قیوای عەقلی با بڵێن توانایی تەرکیزات و ئەوانەی ئەو حیوانە نایاڵێ تووشی ئیضطراب و تێکچوون و ئەوەی دەکا. لا تتخذوا بطانة من دونكم لا يألونكم. طبعا ما آياته زور زور يقرأ بلام كاتك دياري كراوة مجبور من زور بس سريع دوما سريع ما آياتنا. لا يألونكم لا تتخذوا بطانة من دونكم لا يألونكم خبالة ودوا ما عنتم. ود محبية، خالصي محبية، زۆریان پێخۆشە، زۆر زۆریان پێخۆشە کە ئێوە تووشی مەشەقە و زەرەرە بن. عەنەت یعنی مەشەقە، مەشەقە و زەرەر. زۆریان پێخۆشە کە ئێوە لە ناڕەحەتی و لە معانات و لە تێکچوون و لە عەزیەتە ببینن. ودوا ما عنتم قد بدت البغضاء من أفواههم. جاجار لە سەرزاریانە، لە دەمچاویانە، لە سەرزاریانە ئەفوام زاریان نەگرێتەوە. وەکو زانایانە فەرموون كوامن القلوب ئەوەی لە ناخی مرۆڤەکانە تظهر على صفحات الوجوه وفلتات اللسان. ئەوەی لە ناخی مرۆڤەکانە جارجار لەسەر بە دیمەنیان دەمچاویان دەرەکەوێت، لە جارجاریش لە نێو قسەکانیانە شتێک دەرەکەوێت کە دەلال لەسەر باطن و ناخیان بکەن. قد بدت البغضاء من أفواههم ما تخفي صدورهم أكبر. ئەوەی لە ناخیانە زۆر زۆر زیاترە لەو هەموو بغض و حەقد و ڕوخنی کە بەرامبەر ئێوەیان هەیە. قد بينا لكم الآيات. خۆی پەروەردگار فەرمێتەوە ئایەتەکانمان قد بينا ڕوون و واضح و ئاشکرامان کردو. إن كنتم تعقلون. ئەگەر ئێوە ئەهلی فەهم و عەقڵ بن، ئێمە هەموو شتێکمان بۆ ڕوون کردنەتەوە. ئەمە ئێمە شتێکمان هەیە ئەگەر تەماش تێبینتان کردبێ پێغەمبەری خوا صلی الله عليه وسلم بدایەتی فترەی مەکە نزیکەی ئەو فترەی مەکە بەعام کە 13 ساڵەکە. گەورەترین هەوڵی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم ئەوە بووە خەڵک خوای پەروەردگار بناسێ لەسەر حەقیقەتی خۆی، چونکە ئینسان خوای پەروەردگار لەسەر حەقیقەتی خۆی بناسێ شەرمی لێ ئەکا، لێ ئەترسێ، باش عیبادەتی ئەکا، هەر ناوێک لە ناوەکانی خوای پەروەردگار کاریگەری ئەبێ، شوێنەواری ئەبێ، بەرهەمی ئەبێ، هەر ئایەتێک لە ئایەتەکانی قورئان کاریگەری ئەبێ لەسەری، لەزەت لە عیبادەت وەرەگرێ. مولتەزم ئەبێ بە هەموو بەش یەعنی ناسین ناسین زۆر موهیمە چ ناسینی خوای پەروەردگار بێ چ ناسینی نەفسی خۆمان بێ عەیب و عاری خۆمان بێ تەقسیری خۆمان بێ چ ناسینی شەیتان بێ چ ناسینی دوژمنانمان بێ چ ناسینی حەقیقەتی دنیا بێ حەقیقەتی مردن بێ ئەم یەکێک لەو بەشە ناسینانەش ئەوەیە کە خوای پەروەردگار بەمان باسەکە بەرامبەرەکانمان بناسین خوای پەروەردگار لە تەکمیلی ئەم دوو ئایەتە ئەفەرمێت، ها انتم اولائی تحبونهم، ئێوە ئەوانتان خۆشەوێ. مونافیقەکان قسەی جوانیان ئەکرد، ئەهلی کتاب کە ئەگەشتن بە موسڵمانان قسەی جوانیان ئەکرد، مەجموعەیەکیان قسەیان ئەکرد، دینیان ئەکرد. ها انتم اولائی تحبونهم، ئێوە ئەوانتان خۆشەوێ، حەز لە خێر ئەکەن بۆیان، ولا یحبونکم، ئێوەیان خۆش ناوێ. ئەمە ئێستا هەموو ئەو ئیظهارەی کە هەموو ئەوانەی کە مەسەلەن لە ئەوروپا و لە غەرب بۆمانەوە کە بە جەمعیاتیانەوە بە چیانەوە بەوەی کە دێن بۆ هەموو شتێک ئەبێت تۆ بەر چاوت بێ لە شێوازی تەعامول کردنی ئەمە ئەبێت من تەعامولمان لەگەڵ هەموو کەسێک بە حوسنا بێت تا مادام لە مەرحەلەی تەعامولەوە قولوا للناس حسنا بەڵام ئەمێش ئەو حەقیقەتانەی قورئانمان لە پێش چاو بێ ئێمە زۆر جار ئێمەی موسڵمان بە بەرامبەر بە قسەیان زۆر جار ئەخەڵەتێ خوای پەروەردگاریش حەقیقەتەکانیان باسی کردوە بۆ نمونە هەندێک کەس لەم حەتا لەم مەوزوعی غەزە قەناعەتی وایە موسڵمانان هەڵەیان کردوە ئەبێ هەوڵ درێ یەهود ڕازی کرێ بە هەر شێوازێ بێ خوای پەروەردگاریش ئەفەرموێت ولن ترضی عنک الیهود ولا النصارى لێتان ڕازی نابن حتی تتبع ملتهم ئەمە حەقەتیانە ئیتر هەندێک حەقایقی قورئان هەیە ئێمە نابێ بمانەوێ هەموو شتێک بە تەجربەی خۆمان پێ بگەین ئەمە زۆر هەڵەیە خوای پەروەردگار شتێکی بڕیوێ تۆ ئێمەش هەوڵەدەین ئێژین وەڵایی پێم خۆشە بە تەجربە پێی بگەم نا ئەوەی کە بڕی بێتەوە خوای پەروەردگار لن ولن ترضى عنك اليهود ولا النصارى ئەمەی تر کاو کۆتایی پێ هاتووە ئەنجا هەندێک کەس دەڵێ کاکە ئەمانە وەڵاهی ئەم یەهود و نەصارۆمانە بەخوا بەس بەڵگەیان پیشان درێمانە وەکو خۆمانین یەکسەر تەسلیمە بن وا نییە سید قوتب فەرمی ئەمانە کێشەی بەڵگەیان نییە کێشەی ئەمە کێشەی بەڵگەیان نییە ولئن أتيت الذين أوتوا الكتاب بكل آية ما تبعوا قبلتك بكل آية هەرچی ئایەت و بەڵگە و نیشانیان پیشاندەوە ئیمان نایەرێ ئەوە نەبێ کێشەکەی ئەوە بێ لێی نەزانێ الذين آتيناهم الكتاب يعرفونه كما يعرفون أبناءهم بۆیە ئەمە بەڵگەی ئەوە نییە کە ئینسان لەگەڵ کافر و ئەمانەش ڕوون نەکاتەوە لە بەتایبەتی مەسەلەن یەهوودە نەسارا هەر کەسێ بێ نا ئینسان تەواوی و خەڵکێکیشیان تیایە کە لەیسو سەواء خەڵکێکیان تیایە کە کە دینی پێ ئەگا یانی بە دوای حەقیقەتا ئەگەڕێ بەس مەبەستمان ئەوەیە کە ئینسان ها أنتم أولئك تحبونهم ولا يحبونكم وتؤمنون بالكتاب كله وإذا لقوكم قالوا آمنا پێتان ئەڵێن پێتان بگەن ئەڵێن ئیمانمان هەیە وإذا خلوا عضوا علیکم الانامل کاتی ئەوە ئەڕۆن زۆریان پێ ناخۆشە کە موسڵمانان یەکن زۆریان پێ خۆش بوو ئەوە سەحابە یەکە بەهێزە ئولفەیان هەیە عضوا علیکم الانامل ئەنامل سەرپەنجەکانە قەپیانەکە سەرپەنجەکانی خۆیان ئەمە بۆ تەواوی حەق هەندێک لە عولما وتیان ئەمە وتیان ئەمە عەلامەتێکە لە عەلامەتی تەواوی حەق و بێتاقەتی و بێزاریان عضوا علیکم الانامل من الغیظ هەندێک لە زانایان فەرموویانە پێیان خۆشی ئەوە ئێوە لە بەینی دانەکانیان بوون بۆ ئەوەی یعنی کە یەستانتان بشکێنن بۆ ئەوەی کە چی خەفەتیان هەیە دەریخەن لە حەق دروق و قینە عضوا علیکم الانامل قل موتوا بغیظکم بمرن بمرن بە غەیظتان بەم حەق دروق و قینەتان ئەو بە هەندێک لە عوملا فەرموویانە قل موتوا بغیظکم ئەو بە هەندێکیان فەرموویان بائی مصاحبەیە یەعنی لەگەڵ ئەم حەق و قینە بژین حەتا ئەگەنە قەبر ئەمە بە هەندێک شەوان بای سەبەبی یعنی بسبب ئەم غەیظە لەناو بچن تیا بچن بەسەب ئەم حەق دروقن قل قل موتوا بغیظکم ان الله علیم بذات الصدور خوای پەروەردگار ئاگاداری هەموو شتێکە ئاگادارە بەوەی کە لەناو ناختان هەیە وەکو وتم ئەو ئایەتانە زۆر زۆر هەڵەگرێ بەڵام کاتەکە وا ئەخوازێ کە ئێمە پێشم خۆشە کە دوو سێ دەقەیەکی ما ئاگادارم بکەن بۆ ئەوەی کە ئایەتی ئینجا خوای پەروەردگار ئەفەرموێ إن تمسسكم حسنة تسؤهم تەماشای ئەم تەعبیرە قورئانیە بکەن إن تمسسكم. هەندێک لە عولەما فەرموویەت مەس یعنی چی؟ هەر مەس دەستپێدانێکە هەر خێرتان لێوەک نزیک بێتەوە بەس بەرتان کەوێ خێرێ خۆشیەک لە ئوموری دین و دنیا بە نەکیرە هاوردەتی ئین تەمسەسکم حەسەنە هەر بەرتان کەوێ بەرتان کەوێ نەک تایە بژین و بە تەعەموق و لەناو خۆشی و نیعمەت و ناز و پێشکەوتنی دین و دنیاتانە بن هەر ئین تەمسەسکم حەسەنەتون تەسوئهم بەڵام بۆ سەیئەک ئین تەمسەسکم حەسەنەتون هەر حەسەنەیە بێ هەر شتێکی دین و دنیایی خەیرێک بێ بەرژەوەندیەک بێ بۆ ئێوە ئەزیەتیان ئەدەن. ان تمسسکم حسنە تسوهم بەڵام بۆ سەیئەکە ناڵێن تمسسکم دڵیان ئاو ناخوازێ بەس سەیئەیەکتان بەرکەوێ لە دوورە شتێکتان بەرکەوێ لە ناخۆش نا وان تصبکم ان تمسسکم حسنە تسوهم وان تصبکم سیئە یفرحوا بها بۆ ئەمە ئیسابە باسەکە نازانم ئەداکەم ڕوونەکە ان تمسسکم بەس هەرەونە بەرتان کەوێ خێرێک عەزیتیان ئەدەن بەڵام بۆ وان تصبکم سیئە یفرحوا بها زۆر دڵیان خۆشە بێت کە ئێوە ئەبینن کە لەناو موسیبەن لەناو ناڕەحەتی دین و دنیاتان زۆر دڵیان خۆشە بێت ئەمە حاڵی بەرامبەرەکانە ئەی عیلاج چییە؟ خوای پەروەردگار فەرمێت وان تصبروا وتتقوا لا یضرکم کیدهم شیئا ئەگەر ئێوە سەبرتان هەبێ ئارام گرتن و تەقواتان هەبێ دوژمنانتان ناتوانن هیچ زەرەرتان لێ بدەن ئەتوانن عەزێتتان بدەن بەس ناتوانن زەرەرتان لێ بدەن خوای پەروەردگار فەرمێت لن یضروکم الا اذی عەزێتان ئەدەن، عەزێتی قەولیە هەرچی، بەڵام ناتوانن زەرەرتان لێ بدەن. لن یضروکم الا اذی وان یقاتلوکم حتی قتال کە قتالتانیش لەگەڵا بکەم یولوکم الادبار ثم لا ينصرون سەر ناکەونەوە. ضربت عليهم الذلة والمسكنة وباءوا بغضب من الله وضربت علي ضربت عليهم الذلة أينما ثقفوا إلا بحبل من الله وحبل من الناس وضربت عليهم المسكنە. ئەمانە خوای پەروەردگار ذلەتی بەسەرا داناون ضربت عليهم الذلة أينما ثقفوا وباءوا بغضب من الله وضربت عليهم المسكنە. طبعا دیارە لە بینی مەسکەنە و ذلەش فەرقێکی هەیە، هەندێکی ئەوەیە کە لە عواملی داخلی و زەلیلە بن، هەندێکیش لە ناخی خۆیە لە ناخی خۆی داڕوخان و ذلە و ڕوخان و ضعفیان هەیە. وباءوا بغضب من الله. مەبەست لێرە چییە؟ خوای پەروەردگار فەرمێت ئەو هەموو وەسفەی کردو پێشتر فەرمێت وإن تصبروا وتتقوا لا يضركم كيدهم شيئا. سەبر لەسەر ئەنجامدانی تاعەت، سەبر لەسەر نەکردنی تاوان و مەعسیەت، سەبر لەسەر مەسائیب کە دێتە سەر ئینسان. هیچ سەرکەوتنێک نییە لە دین و دنیای ئینسان بەبێ موعانات و سەبر گرتن لەسەری پێی بگەی. ئەتەوێ علم بخوێنی، ئەتەوێ قورئان لەبەر کەی، ئەتەوێ قورئان مراجعە بکەیتەوە، هەر بابەتێک، ئەتەوێ دەعوە بکەی، هەر بابەتێک سەبرت نەبێ. بۆیە ابن قەیم فەرموێت عوقەلای هەموو ئوممەت، هەموو ئومەم، عاقڵی هەموو ئوممەتەکان یەکدەنگن لەسەر هیچ سەرکەوتنێک بەبێ تەعەب نابێ، بەبێ هیلاک بوون نابێ، بەبێ ماندوو بوون نابێ، ئیلا ئەبێ ماندوو بی، هیلاک بی. بۆیە زانایان نەفەرموون سەبر بە هەموو معناکانیەوە ئین تەسبیرو، ئەوەی کە سەبر سەبرت هەبێت تۆ تاوان ناکەی، سەبرت هەبێ زۆر تاعەت هەیە. ئیسە بۆ نمونە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم ئەفەرمێ من حافظ على أربع ركعات قبل الظهر وأربع ركعات بعدها لا تمسه النار. هەر کەسێک محافظە لەسەر چوار کات بکات پێش نیوەڕۆ، چوار کات بکات دوای نیوەڕۆ، ئاگر نایسوتێنێ. ئەو کەمە قال صلی الله علیه وسلم. عنبەسەی کوڕی ئەبو سوفیان لەسەر مەرگە خەڵک، عنبەسەی کوڕی ئەبو سوفیان لەسەر مەرگە خەڵک دڵیەدایەوە، خەریکە ئەمر دڵیەدایەوە. ئەمیش وتی لە ئوم حەبیبەی خێزانی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم کە چی ئەمەکە؟ خوشکێک، خوشکی عنبەسەی کوڕی ئەبو سوفیانەکە، یەکێ لە کچەکانی ئەبو سوفیان خێزانی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم. فەرمووی لە ئوم حەبیبەوە بیستومە کە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم فەرموویەتی من حافظ على أربع ركعات، ئەم حەدیسەی فەرموو چوار کات پێش نیوەڕۆ سوننەت، چوار کات دوای نیوەڕۆ، لا تمسه النار. ما ترکتهن منذ ان سمعتهن، لەو کاتەوە گوێم لێ بووە تەرکم نەکردووە، یانی دڵم خۆشە کە ئەمرم ئیشەڵا خوا ئاگر نامسووتێنێ. سەم حەدیثە. ئێمە چەند ڕکاتمان هەیە سەڵاتی وتر، سەڵاتی ڕاتیبە سوننەتەکان چەند ڕکاتمان هەیە؟ ها؟ 12. ئەوەی کە عێلاقەی بە نیوەڕۆوە هەیە چواری پێش نیوەڕۆیە، دوای دوای نیوەڕۆ. یعنی تۆ بۆ ئەم حەدیثە چەند ڕکات زیادەکەی؟ بەس دوو ڕکات زیادەکەی. بەڵام ئەمە بەچی دەستەکەوێت؟ تۆ هەر بەو دوانزە ڕکاتە، بەو دوانزە ڕکاتە، دوانی پێش نیوەڕۆ و مەسەلەن دەر تەرتیبەکەی جەنابتان ئەیزانن، دوانی پێش بەیانی و چواری پێش نیوەڕۆ، دوانی دوای نیوەڕۆ، دوانی دوای مەغرب، دوانی دوای عیشا. بەمە بە ماڵێکت لە بەهەشت دەستەکەی، وا نییە؟ لەو لاشۆ حەدیسەکەی تر ئەفەرمێت ئاگر ناچیتە ناو، ڕزگاری ئەبێت لە جەهەنەم. ئەمە بەچی دەستەکەوێ؟ سەبرت نەوێ ناتوانی بیکی، سەبرت نەوێ ناتوانی بیکی. ئێستا من بەو چەند محاضرێکمان هەبوو لە کەلارە ئەم حەدیسەم بۆ باس کردن. دوای مانگێ دوو مانگ وتم برایان خوشکە محاضرەکە عام بوو، لەو ڕۆژەوە حەدیسەمان باس کردووە تا ئێستا چەند نەفەرتان ئەنجامتان داوە؟ هەر کەس لای خۆی بێ ئەوەی کە ئەنجامی داوە سەبری گرتووە لەسەر تەطبیقکردنی ئەم سوننەتە، ئەم لەحزە کە ئێستا مانگێکی بەسەرا چووە هەست بەو ناڕەحە، ئەگەر ماندووبوونێکی تیا بێ ئێستا هەست بە ماندووبوونەکەی ناکا، زەمەن ئەڕوا. ئەگەر تەمەڵیەکیشمان کردبێ یان هەموو ڕۆژێکیش لە ذەی محەڕەمات بووبین ئێستا هەستی پێ ناکەین. هەم مەلەذات ئەڕوا هەم ماندووبوون و تاعەت ئەڕوا. بۆیە کە پرسیار لە عەلی تەنتاوی ئەکەن لێ ئەگێڕنەوە کە پرسیاریان لێ کردووە تویانە چەندێکە چ نەص چ حیکمەتێک قەولی عالمێک لە ژیانە زۆر تاسیری لێ کردووی. لە مذکراتەکەی من خوێندومە تۆ ئەڵێ بڕیار عەهدم دابوو بڕیارم دابوو هەموو ڕۆژە 100 لاپەڕە بخوێنمەوە. جا ئەڵێ من 70 ساڵە شتە خوێنمەوە، شتێکی وا ئەڵێ 70 ساڵە شتە خوێنمەوە. بڕیاریشی داوە هەر لە بیدایەتی گەنجی هەموو ڕۆژە 100 لاپەڕە بخوێنێتەوە. هیچ حکمەتێک وەکو ئەم حکمەتە ئیسفادەم لێ نەکردە. ئەڵێ با لەبەر ترسی ماندووبوون و هیلاکی و تەعەب پلە بەرزەکانی دنیا و قیامەت و پاداشتی خوای پەروەردگارمان لەدەست دەرنەچێ، چونکە ئەم تەعب و ماندووبوونانە ئەڕوا و با لەبەر ملذات و شەهوات و حەزەکانی نەفسمان، ئیشتیهاکانی نەفسمان، شەهواتمان لای خوای پەروەردگار نەشکێن و پلە بەرزەکانی بەهەشتمان لەدەست دەرنەچێ، چونکە مەلەزاتیش کۆتایی پێ دێ. بەڵام ئەمە بە چی ئەکرێ؟ بە سەبر ئەکرێ. جا مەبەستم لێرە چییە؟ سەبر زۆر زەڕوورە. خوای پەروەردگار فەرمووی ان تصبروا وتتقوا لا یضرکم کیدهم شیئا. لەگەڵ تەقوایە. ئەی تەقوا چیە برایان بەڕێزم؟ تەقوا شتی زۆر زۆر بۆ کراوە. یەکێک لەوانە ان لا یراک اللە فیما نهاک، خوای پەروەردگار نەتبینێ لەسەر شتێک، لەسەر صفەتێک، لەسەر ئەخلاقێک، لە جێگە و شوێن و هەڵوێست و مەوقفێک کە نەهی لێ کردبی. ان لا یراک اللە فیما نهاک وان یراک اللە فیما امرک. لە هەموو شتێکە، لە هەموو شتێکە خوای پەروەردگار بە هەموو ئەخلاقێک، بە هەموو کردارێک، بە هەموو ڕەفتارێک، بە هەموو مەوقفێ خوای پەروەردگار ببینێ. ئەمە یەکێک مەعنا عامەکەشی کە هەر هەمان مەعنایە بەس بە تەعبیری تر، ئەوەیە کە ئەوەی کە واجباتە ئینسان ئەنجامی بداوەی محەڕەمات و تاوان و مەعسیەی خۆی لێ بەدوور بگرێ. یعنی ئینجا تەصنیفی نەکرێ. شخصێک هات بەلای ئیمامی ئەحمەد، وتیان بە ئیمامی ئەحمەد شخصێک تەوبەی کرد، وتێتی وەڵاهی بدرێ لە گەردنم تەوبە تاوان ناکەم، بدرێ لە گەردنم تەوبەیەکی وام کرد، بدرێ لە گەردنم من تاوان ناکەم، ئیلا النظر، نظر ناتوانم تەرکم، ناتوانم سێرافە. ئەمە یە دەرەکە یەک تاوان. فەرموو ئەی تەوبەتی نادەم، چ تەوبەیەکە، چ تەوبەیەکە تۆ یەک دەرگات بۆ شەیطان کردووە. المعصية معصية تجر معصية، معصية بە دوای خۆی ڕاکێشێ. بۆیە مەبەست لێرە چییە؟ مەوزوعی سەبر تەقوا. ئەگەر تەقواشمان هەبێ خوای پەروەردگار ئەفەرمێت ومن یتق الله یجعل له مخرجا، هەرچی تەنگیەکانی دنیای خوای پەروەردگار ئەفەرمێت دەرگایەکتان بۆ ئەکەمەوە، ویرزقه من حیث لا یحتسب ومن یتق الله یجعل له من امره یسرا، هەموو کارێکتان بۆ ئاسان ئەکەم. واتقوا الله لعلكم ترحمون واتقوا الله لعلكم تفلحون. وأنجا إنما يتقبل الله من المتقين والعاقبة للمتقين. وما يا أيها الذين آمنوا تتقوا الله يجعل لكم فرقانا واتقوا الله ويعلمكم الله. حتى علماء فرميت حتى الشيخ عثيمين يكتب كامل الدانا والثمرات، يكتب كامل سر ثمرات التقوى. أما لآستي تاکو شتەکان لە ئاستی کۆمەڵگاش، لە ئاستی مجتمعاتیش ئەفەرمێت لو أن أهل القرى آمنوا واتقوا لفتحنا عليهم بركات من السماء والأرض. لە ئاستی تعاملکردن لەگەڵ دوژمنانی شەکەمە بەستی ئێمەیە مەسەلەن ئەو تەفسیرە و ئایەتە کە ئەفەرمێ وإن تصبروا وتتقوا لا يضركم كيدهم شيئا. ئەوەی ئێستا ئێمە تێکەوتوین سەبر و تەقواکە کە لاواز بووە دوژمن زاڵ بووە. خوای پرگار فەرمێت وکان حقا علینا نصر المؤمنین وکان حقا علینا خوای پرگار کرێتە حەقێکی واجب لەسەری لەسەری کە مسلمانان سەرخە هیچ ماوە کات باش وکان حقا علینا نصر المؤمنین حەقێکی واجب لەسەر خۆی خوای پرگار الله فەرمێ ئیمانداران سەرخەن تەماشاکە ئەی ئیمانداران ئەمڕۆ بۆ سەرنەکەوتوون؟ لن یجعل اللە للکافرین علی المومنین سبیلا قەت مەجال نادا خوای پەروەردگار کافر زاڵ بێ بەسەر موسڵمانە. سید قوتب قسەی زۆر جوانەکە لێرە فەرمێت لە مەداری تاریخە لە هیچ شەڕێکە موسڵمانە نەشکاون ئیلا ئەگەر بێت و داخوازیەک لە داخوازەکانی ئیمانیان تەرک کردبێت. ولن یجعل اللە للکافرین علی المومنین سبیلا ئەڵێ لە ئوحوددا داواکاریەک لە داخوازیەک لە داخوازەکە داواکارێک لە داواکاریەکانی ئیمان ئەوەیە کە ئیتاعی پێغەمبەری خوا بکەی ومن یطع الرسول فقد اطاع الله ما اتاکم الرسول فخذوه کاتێک کە مخالفەیەکیان کرد شکان کە شکانیش پێ عجیب بوو أولما أصابتكم مصيبة قد أصبتم مثليها قلتم أنى هذا وچۆن ڕوەدە ئێمەی ئێمەی ئەصحاب ئەو مشریکانە چۆن شکاین خۆی پرا فەرمێ قل قل هو من عند أنفسكم إن الله على كل شيء قدير. خو أتوان إنسان سرخا قل هو من عند أنفسكم. لا ويوم حنين إذا أعجبتكم كثرتكم فلم تغن عنكم شيئا وضاقت عليكم الأرض ما رحبت ثم وليتم مدبرين. ئەمیان عجبێک لە ناخیان عجبی چی؟ وتیان بەم عەدەدە زۆرە ئێمە ناشکین. ئەوە لەبیر لەو لەحظە ئەوە لەبیر چوو لەو لەحظە وما النصر إلا من عند الله. لێرە زانایانە فەرموون مەوزوعی هەر کاتێک ئیمانی حەقمان هەبێ خوا سەرمانەخ هەر کاتێک بمانەوێ سەرکەوت ئیمانی حەقمان هەبێ خوای بڕە سەرمانەخە چونکە ئاەتەکان هەموو باسی ئیماندارەکە ها ئێمە مسلمانین بەڵام ئیمان ئەو ئیمانەی کە بە داخوازیەکانی ئیمان بە تەسلیم بوونی تەواو ئەوە تا ئێستا ماومانە بۆیە خوای پەروەردگار ئەمانەتی پێشەوایەتی ئەم ئوممەتەی نادا بەدەست یەکێکەوە واقعا تەسلیمی دینێکی خوای پەروەردگار نەبێ ئێمە ئێستا لەوە چێ ئەگەر ئەو خوای پەروەردگار پێشەوایەتیمان داتە دەست پێشەوایەتی ئەم ئوممەتە بکەین لەوە چێ زۆر حەزی نەفسی خۆمانی تابێ خوای پەروەردگار فەرمێت یەک دقیقەی تریشم بۆ زیاد بکە. ئەفەرمێت يا أيها الذين آمنوا ادخلوا في السلم كافة. سلم يعني چی؟ إسلام. في ظلالة فرميت لا يصلح لحمل هذه الأمانة الكبرى. لا يصلح شایستە بۆ هەڵگرتنی ئەم ئەمانەتە گەورەیە من بقي في نفسه لنفسه إرب. شایستە بۆ هەڵگرتنی ئەم ئەمانە گەورەیە ئیسلام پێشەوایەتی بکەیت تۆ هەڵیگری لە نەفسی خۆتا بۆ نەفسی خۆ شتێ مابێ ئەو بەخ ئەو بقي في نفسه شيء لم يدخل في السلم كافة یان شتێک مابێت و بە تەواوەتی تەسلیم ئیسلامت نەکردبێ لم يدخل في الإسلام كافة. بۆیە خوای پەروەردگار کە وەعدی سەرکەوتندا فەرمێت وەعدی تەمکین وەعدی خەلافەت وەعدی ئەو وەعدانەدا فەرمێت چی ڕەبتی کردوە بە چیوە وعد الله الذين آمنوا منكم وعملوا الصالحات ليستخلفنهم في الأرض وليمكنن لهم دينهم الذي ارتضى لهم وليبدلنهم من بعد خوفهم أمنا يعبدونني لا يشركوا بي لا يشركون بي شيئا. ئەمەیە ئێمە ئەگەرمانێ لە ئاستی تاک و کۆمەڵگا لە ئاستی ئەم دەزگایە لە هەر ئاستێکە ئەبێت مەوزوعی تەقوا سەبر و تەقوا ببێ بە شیعارمان ئەو کاتە بە تەئکید خوای پەروەردگار تەماشای دوژمنەکانمان ناکا. لە کۆتایی ئایەتەکە ئەو ئایەتانەی کە خوێندمەوە فەرمێ إن تصبروا وتتقوا لا يضركم كيدهم شيئا. ئەگەر برایەک ئاخر ئایەتەکەم پێ بڵێ. إن الله بما يعملون محيط. يعني چی؟ إن تصبروا وتتقوا لا يضركم كيدهم شيئا إن الله بما يعملون محيط. خوای پەروەردگار بە هەموو کرداری دوژمنانتان ئیحاطەی هەیە. ئیحاطەی چی؟ خۆی ئیحاطە چییە؟ ئەوەی کە هەر شتێک سیاجێک دیوارێک هینێکی بۆ دانرابێ محیطە بە چی؟ محیط بە علم خوای پەروەردگار، محیطە بە قودرەت، محیطە بە سوڵتان، محیطە بێ علمی پیانە، سوڵتانی هەیە خوای پەروەردگار و قودرەتی هەیە، کەس ناتوانێت ڕزگار بێ. إن ينصركم الله. خوای پەروەردگار سەرتان خا فلا غالب لكم وكم من فئة قليلة غلبت فئة كثيرة بإذن الله. شتەکان پەیوەست کە پەیوەستە بە چیوە؟ ئەم شەرتە تەطبیق کەین، سەبر و تەقوا، خوای پەروەردگار وەعدەکانی خۆی هەموو ئێنێتە دی. خوای پەروەردگار بە ڕەحم و لوتف و کەرەم بەزەیی خۆیمان کاتە ئەهلی تەقوا. خوای پەروەردگار کاتێک لەم دنیا دەرمان کا خۆیمان لێ ڕازی بێ و خوای پەروەردگار دڵی هەموومان خۆش کا بە سەرخستنی ئەو برایانەمان لە غەززە. بەڕاستی برایانی ئێمە هیچمان پێ ناکرێ لێراوە ئیلا دوعا نەبێ، بەڵام دوعاش کەم نییە. خوای پەروەردگار دوعای یەک نەفەرمان قەبوڵ کا لەم ئومەتە ئیسلامیە، بەخوا جەبەروتی ئەوان هەموو ئەو شتانەی کە ئەوان هەیانە لە نەتیجە لای خوای پەروەردگار ان اللە محیط بما یعملون محیط، لای خوای پەروەردگار هیچی تێناچێ و لا یعجزون اللە. بۆیە ئینسان ئەوە بکات، دوعا بکات، چونکە دڵی ئەبێ لایان بێ، ڕوحی لایان بێ. هەوڵدەن کات جزێک لە کاتەکانمان بە تەنها پاڕانەوەمان هەبێ، بە تەنها بێ، بە جەمع بێ، لە قنوت لەو شوێنانەی کە توانا ئەتوانی قنوتی تیا بکەی مەسەلەن، یان بە تەنها ئینسان بپاڕێتەوە لە خوای پەروەردگار. ئادابی دوعاش ئەوەیە کە ئێمە نابێ وەکو مەحفوزات بێ، هیوایە پێشەش دوعای لەبەر کرد خوای گەر ڕەحم لێ بکەی، خوای خوای موسڵمانان سەرخۆ خۆیشی جار لە نەتیجە پێ بڵێت چی یانی لەبەری کردووە. دوعا پاڕانەوەیە، تەضەڕوعە، تەدەلولە، ئیلحاحە، یانی زۆر زۆر زلەتی خۆت دەربڕی، ئیحتیاجی خۆت دەربڕی. بۆ ئەم بابەتە چەند دوعای زۆر زۆر بکە بەشکەم ئینشاڵڵا خوای پەروەردگار ئەم میحنەتە گەورەیە کۆتایی پێ بێنێ بەسەر ئەو موسڵمانانە و خوای پەروەردگاریش دڵی هەموو موسڵمانانی خۆش کا و ئەو خوشک و برا و مناڵ مناڵە ئازیزانەمان بپارێزێ. وصلی اللهم علی محمد وعلی آله وصحبه اجمعین.